هێلینا مێرانە. بژی بژی. وەی ماڵ ماڵا شێرانە، بارزان هێلینا مێرانە. بژی جان. سەرۆک مەست. تکا دەکەین کە بەڕێز سەرۆکی هەرێمی کوردستان نێچیرڤان ئیدریس مستەفا بارزانی بفەرموێت بۆ سوێند خواردنی یاسایی بەپێی حوکمی مادەی نۆیەم لە یاسای ژمارە یەکی ساڵی 2005. زۆر سوپاس. سوێند بێ بە خوای مەزن پارێزگاری لە مافەکان و دەستکەوتەکان و یەکڕیزی و بەرژەوەندییەکانی هاووڵاتیانی هەرێمی کوردستان بکەم و ئەرک و فەرمانەکانم بە دروستی و دڵسۆزی ئەنجام بدەم. خوای گەورە پشتیوانتان بێت. لەبیرمانە کە لە ساڵی 1975 جەنابی بارزانی نەمر خۆی و شۆڕشەکەشی کردە قوربانی کەرکوک. ئێمە بیرمانە بیرمانە کە جەنابی بارزانی نەمر ئامادە نەبوو ڕۆژێک لە ڕۆژان بستێکی خاکی کوردستانیش ڕێگە بدا بداتە دەستی دوژمن. ئێمە بیرمانە کە چۆن بە لێشاو شەهید و قارەمانی ئەم وڵاتە بەرگریان لە خاکی ئەم وڵاتە کرد و خوێنیان بۆ ئەم وڵاتە ڕژاند. ئێمە هەموو سەرکەوتنەکان و ئەو زوڵم و ستەمەی کە بەسەر میللەتەکەمان هاتووە لەبیرمانە، نەک ساڵی 75، ئێمە ساڵە شەستەکانیشمان لەبیرە و نە ئەو خیانەتە گەورەیەش لەبیر ئێمە دەچێتەوە. من پێشتر گوتومە تەواقوعمان نەدەکرد کەرکوک بگیرێت، ڕاستە و زۆر خەڵکی تر هەبووە دەڵێن ئێوە تەوەقوعتان نەدەکرد، سیاسەت بە تەوەقوعات ناکرێت، ئەوەش ڕاستە، بەڵام ئەوەی پێم خۆشە لە خزمەتی ئێوەی خۆشەویستدا بڵێم، ئێمە بۆیە تەوەقوعمان نەدەکرد کەرکوک داگیر بکرێت، چونکە تەوەقوعمان نەدەکرد ئێستا لە کوردستان خەڵکێک هەبێ بتوانێت خیانەت.